من ئێمە لە وەزارەت ئەوەی لەسەر ئەستۆ ئێمە بۆمان کردوون، داوامان لە زانکۆکان کردووە، داوامانی کردوون ناوەکانیان جیاب بکەنەوە، ئیختیساسەکانیان جیاب بکەنەوە، کامان ئەو ئیختیساسانەی کە پێویست و ئەرژێنتتر بۆیان بکرێت و هەموومان داوا بە زانکۆکان. دوای لەگەڵ وەزارەتی مالیە داوایان لێکردین کە کولفەی مادی ئەم پرۆژەیە چەند ناکارن بەڕێزان تعیین بکرێت. هەموو ئەومانان بە دیتێل و تەفاسیل بۆ ئەو خوشک و بەلایانەمان نووسیوە. هەر بە دڵتەمان ناکەم، حەزەکەم دەرفەتیان بۆ بڕەخسیێنرێ، ئەوانە تاقە و پۆتانشێڵ و وزەی ئەم وڵاتەن زایع نەبن لە دەرەوەی ناوەندە ئاکادیمیەکان، بۆی حکوومەت یارمی کوردستان بتوانێت ئیستفادە لە توانە و ئیمکانەتیان بکە. من هەرچی بە من بکرێت وەزیری خوێنی باڵا هاوکاریانە بم. ئێمە لە وەجبەی یەکەم و دووەمیان 2015-16-17مان تعیین کردووە لەنا ئەو هەلو مەجو قەیران و نەبوونیا کە زۆر زەحمەتە بتوانێت یەکێک تعیین بکرێت. سەبارەت بە ئەو دەرچووی زۆری زانکۆکانی ئەمە ڕاستە دەرچوویەکی زۆر هەیە، بەڵام تەنها وەزیفەی وەزارەتی خوێنی باڵا نیە هەلی کاریان بۆ بڕەخسێنێ. ئەوە پەیوەندی بە سیاسەتی عامی حکوومەتەوە هەیە بە تاکیدی ئەوە ئیزانن، بە پەیوەندی لەگەڵ کەرتی تایبەت، کەرتی بزنس، کەرتی گشتی، کەرتی پیشەسازی دەرفەتیان بۆ بڕەخسێنرێ. بەڵام لە ئەرکێک گرنگەکانی وەزارەتی خوێنی باڵا ڕەنگە ئەوە بێ ئێمە ئاراستەی خوێندن، مەساحاتی خوێندنی تەکنیکی و ڤۆکەشنەڵ باشتر فراوان بکەین بۆ ئەوەی هەلی کار، دەستی کار، کارامەیی و کارسازی و سکیڵ لەناو زانکۆکان دروستکەن بۆ ئەوەی بە باشترین شێوە بە ئاسانی لەناو بازاری کاری کوردستانە پێداویستێکی بازاری کاری کوردستان، پێداویستێکی ئابووری کوردستان لەناو ئەو هەلومەرجە کە هاتوتە پێشەوە بدۆزینەوە.